کاوڵەکەی وەتەن هێندە شیرینە، ژاری دوو پشتی هەر بە تەنجینە. ئاڵمەند بێ و پیاومۆن لێیان بترسە، هیچ شۆڕپەڕیش بێ هەرێسکی قورسە. شەیتان پەلەی کرد بۆیە زەلیلە، ڕاوەستە و هەلوا بێ لە بەرسیلە. کار بەدەست دەستیان لە دەست هەڵبڕی، کاتێکت زانی خوا نانی بڕی. کە خۆت خودبین و بۆ خەڵک بەربین بی، نابێت لە دوای ڕۆژت ئەمین بی. دۆستت ئەوەتە کە ئەتگرێنێ، دوژمن ئەوەتە پێت پێیەکەنێ. ئەولادتان بەناز پەروەردە مەکەن، چاک نابن خۆتان ڕەنج بردە مەکەن. میرات میکرۆبی شەڕی ئەولادە، بێ ڕەنج دەستکەوتوو ئەدرێ بەبادە. بە میراتی حلم کوڕ ئەبێ بە پیاو، ئەولاد بە ڕەنجی شانی دێتە ناو. دەوڵەمەند هەرچەند خەڵکی لە دەورە، بایەخی نییە سێبەری هەورە. هیچ کەس ماڵی خۆی بە کەس نەداوە، کەچی ئامەشۆی دەوڵەمەند باوە. دەحوایان هاتە سەرهەڵات بازی، قەت و کەس نابن لە قازی ڕازی. یاخوا دەردەگا نەکەوێتە بێ، پاق لە تەواو بوو وە بانجان بێ. بێ هەمدەماوە کە زۆر ڕەنجەڕۆ، منیش خەریکم بانجان بخۆ. ئەگەر خوا دەکا ترێ پێدەدا، بێ قڕەی گۆمر ئەمن سەرخۆشەکە. ئیتر کەس ڕەخنە لە من ناگرێ، با بە سەرخۆشی ناوم ببرێ. بەڵام کە ترێ منی سەرخۆش کرد، ڕەسمی ئەسێنێ قۆچی دەست و برد. ئەڵێن بەر لە جێی خۆیان سەنجینە، ئەوی کە تۆرە بچۆ بیبینە. ئاو کەمایەوە و نەڕوا لەبەری، کەس لەبەر بۆکەن
ناچێتە سەری، ئاگر مەرحەمەت بۆ کەس نانوێنێ، بیشی پەرستی هەرت سوڕێنێ. دار چاکە ئەگەر بێت و بینێژی، زۆری پێناچێ بەری ئەچێژی. دزێک نیوە شەو ئەچێتە ماڵێ، ئەیەوێ هەرچی تێایە بماڵێ. لێی ڕائەپەڕن ئەڵێن کوڕە کێی، ئەڵێ من بە کچیم باوەڕ ئەکەن پێی. ئەڵێن بە کچی چۆن بێ دەهۆڵە بێ، ئەڵێ بەیانی گوێتان لێیە بێ. بەیانی دەهۆڵ دەنجیدایەوە، بە کچی دزی بووی هیچ نەمایەوە. پف لە دۆ ناکە ئەوی لوا بۆی، هەر کەسە بووە بە دزی گای خۆی. دز و خاوەن ماڵ ئەگەر یەککەوێ، بە کوونەباندا گا سەردەکەوێ. پەندی پێشینان کە بێ مەعنایە، هەم بێ بەهایە هەم بێ بەهایە. پیاو کە لە جێگای نزم هەڵەنگووت، هەڵدەستێتەوە بە لووت و بزوو. بەڵامە جێی بەرز کە کەوتە خوارێ، سەر و جێلاچی ئەشچێ بەجارێ. هەر لێرەم دیوە دۆستی سەرسفرە، هێندە دەمگەرمە گولە نابڕە. لەگەڵ تەنگانەی ئەو پیاوەیان دی، پڵاو خۆرەکان ئەبنە مودەحی. ئەوانەی کاوا وەفا نازانن، دەمم نایێنێ بڵێم ئینسانن. خۆزگە ژیندام فەی خەڵاقی بوایە، بەناو چەوانی پیاوی ئابنایە. ئەوسا ئەوانە کە ئەناسران، لە کۆمەڵی پیاو دەردەهاوێژران. چەندی کە سوێندی سێ تەلاق باو بوو، هەندێ سێبەردی لە جیرفان نابوو. ئێستا سێبەردە فڕێدراوە، سوێندی شەڕەف و ناموس لە ناوە. شەڕەف لە ئەشراف کە وەرگیراوە، هێندەیان کار کرد فیکەی سواوە. جاران کە کوردی ڕاست و ڕەوان بووی، خاوەندی وەفا و دڵ و زوبان بووی. لە وەزیفەیشدا سیاسەت نەبوو، تەفرەمان تەفروتنا کرد بوو. هەروەها جێزری چووینە مەیدان، ڕێمان نەدابوو بە فێڵی شەیتان. لە پڕکەوتینە سیاسەتبازی، وەک پرنس بیسمارک لە دەستی نازی. ڕێی سیاسەتیش هێشتا فێر نەبووی، بۆمان بۆ هەرچێنە بە هەڵە چووی.
ڕۆژی ئاغامان گرتە سەر سەرمان، ئەمان بردە سەر تاوادەی فەرمان. وتمان بەگزادە بزانین ئەو چییە؟ ناشکری نەبێ بەگزادە نییە. ئینجاوە هۆمان کەوتەوە سادات، لای ئەوان دەستمان کرد بە فەسادات. ئەوانیش چونکو زۆریان دڵسافن، هۆگری مەدح و لاف و گەزافن. بەگوێ ڕادێری لە خشتە ئەچن، لەناو خۆیانە بن بە دوژمن. هیچیان ناوێستن لەسەر هیچ نارێ، دەسا قەومی وا بەردی لێبارێ.